لە 16 ئۆکتۆبەر میلیشیا و هێزە عێراقیەکان بە نیەتی تۆڵەکردنەوە هاتنە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان. مزگەوتی گوندەکەمان کرا بە سەربازگا و تا ئێستا هێزی سەربازی تێدایە. یەک جوتیار بەدەرەوە نییە لە بەرویان ئێستاوە مەقەر سریە لەوێندەرێ لەوێندەرێ کامیری حراریاندانە هەر جوتیارێک دەستە سەر زەوی یا تەرەکتەر دەجولێتەوە یەکسەر مەفرەزێ لێ بۆ دێنێرن یعنی وەکو برێ ئێستا جوتیار شوێنگرەوەی داعشە لەگەڵ ئەوەی مەترسی داعش لە ئارادایە بەڵام خەڵکی گوندەکان لەبەر ڕێگری هێزە عێراقیەکان ناچارن بە شەو بە نهێنی بچنە سەر زەویەکانیان بۆ ئاودان و چێڵانی بە بێوە خۆیان ماندووەکەن ئێمە عەرزی با و باپیرانمانە خاک لە ئێمە وەک خوێن خۆشەویستە هێزە عێراقیەکان بە هەمەر و ئۆتۆمبیلی سەربازیەوە بەناو گەنمە شامی و سەوزەوات و شیناییەکان کەتن بەرووبوونی جوتیارەکانیان تێکدا عادلێ دەی تۆ سەرەوی چی دەزەن بنێریەوە لەگەڵ بنێریەوە ئەوەیان کردیا چی هەڵێ